بەڕێوەبەرایەتی بەرەنگاربوونەوەی توندوتیژی دژی ئافرەتان لە هەڵمەتی 16 ڕۆژەی بەرەنگاربوونەوەیاندا ئامار و چاڵاکی دە مانگی ڕابردووی پارێزگای هەولێری لە پرێس کۆنفرانسێکی ڕۆژنامەوانیدا خستەڕوو. بەڕێوەبەری بەڕێوەبەرایەتی بەرەنگاربوونەوەی توندوتیژی دژی ئافرەتان ڕایگەیاند، ئەگەرچی بەراورد بە ساڵی ڕابردوو ڕێژەی تاوانە گەورەکان کەمی کردووە، بەڵام ڕێژەی تۆمارکردنی سکاڵاکان زیادی کردووە. کۆی هەموو شاری هەولێر لە نووسینگەکانی بەرەنگاربوونەوەی توندتیژی ئافرەتان و بنکەکانی پۆلیس بەگشتی کە تۆمار کرایە ئەمساڵ ژمارەکەی 3017 سکاڵایە. لەم لەم ڕێژەیە 13 حالەتی کوشتنمان هەبووە، هەروەها 14 حالەتی خۆکوشتنمان هەبووە، 44 حالەتی خۆسوتاندنمان هەبووە، 31 حالەتی سوتانمان هەبووە. 711 حالەتی ئەشکەنجەدانمان هەبووە، لێدان کەواتە، هەروەها 740 حالەتی سوکایەتی و جوێندانمان هەبووە. بە بەراورد لەگەر ساڵەکانی ڕابردوو ڕێژەی تاوانە گەورەکان ڕوو لە کەمییە، بەڵام ڕێژەی تۆمارکردنی سکاڵایەکان ڕوو لە زیادیە. لە ماوەی ڕابردوو لە هەرێمی کوردستان کار لەسەر ئەوە کراوە خزمەتگوزاری پێشکەش بەو ئافرەتانە بکرێ کە پێویستیان بە پاراستن هەبووە، بەمەش توانراوە 287 حاڵەتی داڵدەدان تۆمار بکرێ و لەم ڕێژەیەش 203 کەس کێشەکانیان کۆتایی پێ بهێنرێ و 84 حاڵەتیش ماونەتەوە. خزمەتگوزاری پاراستن پێشکەش بەو ئافرەتانە دەکەین کە پێویستیان بە پاراستن هەیە، ئاماری داڵدەی دە مانگی ئەمساڵمان 287 حاڵەت داخیلی شڵتەرەکانی داڵدانی ئافرەتان بووە، لەم ژمارەیە 203 کەس کێشەکانی کۆتایی پێهاتووە و گەڕاوەتەوە بۆ ناو خێزان، 84 حاڵەتیش ماوەتەوە. ژمارەی ئەو تۆمەتبارانەی کە فەرمانی ئامادەکردنیان لۆ دەرچووە 2092 کەسە و لەم ژمارەیە 448 فەرمانی دەستگیرکردن دەرچووە، لە کۆی ئەو تۆمەتبارانەی کە هاتوونە بەڕێوبەرایەتیمان 326 تۆمەتبار ڕاگیراوە. بڵاوکردنەوەی ئامارەکانی توندوتیژی بەرامبەر بە ئافرەتان لە هەرێمی کوردستان سەلمێنەری ئەوەیە کەوا توندوتیژی و تێکچوونی خێزانەکان بەردەوامی هەیە، بە بڕوای شارەزایانیش بەهۆی درامای بیانی و نەبوونی فلتەر لەسەر ئەو بەرنامە و درامایانەی کە دۆبلاژ دەکرێت و ڕەچاو نەکردنی دابونەریتی کۆمەڵگای کوردەواری لەلایەن بەشێک لە میدیاکانەوە کێشە خێزانیەکان و توندوتیژیەکان بەرامبەر بە ئافرەتان زیادی کردووە کە ڕێژەی بەرزبوونەوەی توندوتیژی خێزانی و ڕێژەی جیابوونەوە و هەڵوەشانەوەی گرێبەستی هاوسەرگیری بەرز دەکاتەوە. زریان سدیق، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.